دکتۆر بەرهەم جەلال عەبدوڵا، پزیشکی ڤێتەرنەری، هەڵگری بڕوانامەی ماجستێر لە نەشتەرگەری گشتی ئاژەڵ. سەرەتا ئاژەڵە ماڵیەکان ئێمە ئەگەر بمانەوێت مامەڵەیەکی تەندروستیان لەگەڵا بکەین بە تایبەتی لە وەرزی زستانە ئەبێ گرنگیەکی باشیان پێ بدەین لە ڕووی شوێنی خەوتنیان و لە ڕووی شوێنی حەسانەوەیان و پلەیەکی گەرمی دیاریکراویان بۆ دیاری بکەین کە ئەمە زۆر زۆر گرنگە لەبەرەی لە وەرزی زستان و لە وەرزی سەرماوسۆڵەیە کە کۆمەڵێک ئێمە بەکتریا و ڤایرۆس هەیە کە لەم کاتەیە بەرگری لەشی مرۆڤەکان و هەروەها ئاژەڵەکان دا ئەبەزێت بۆیە پێویستە ئێمە پارێزگاریان لێ بکەین لەو کاتانە نابێت بهێڵین سەرمایان بێت بە شێوازێک کە شوێنێکی تایبەتیان بۆ دیاری کەین وەکو خانوویەکی پلاستیکی یا خانووێک لە ماڵەوە ئینجا ئەگەر ئاژەڵە ماڵیەکە باڵندە بێت یاخود سەگ بێت یاخو پشیلە بێت هەر یەکەو تایبەتمەندی خۆی هەیە بۆ شوێنی مانەوەیان. وە خاڵێکی گرنگی کەمان هەیە بۆ ئاژەڵە ماڵیەکان کاتێک کە هەستمان کرد ئەم ئاژەڵە ماڵیانە خواردنیان کەم بۆتەوە و ئیشتیهای خواردنیان نییە یاخود جۆرێک لە جۆرەکان ئێمە وەکو پزیشکانی ڤێتەنەری ڕێنمایی خاوەن ئاژەڵەکان ئەکەین کە ئەگەر هەستیان کرد ڕشانەوە یا سکچوون یا نیشانەیەکی نەخۆشی لە ئاژەڵەکانە دەرکەوت ڕاستەوخۆ بیبەن بۆ لای پزیشکانی ڤێتەنەری بۆ ئەوەی چارەسەری پێویستیان بۆ بکرێت و هەروەها پێویستە ئەو ئاژەڵانەی کە لە ماڵەوە ئێمە بەخێویان ئەکەین لە هەموو وەرزەکانی ساڵا بەلایەنی کەمەوە 6 مانگ جارێک چێک بکرێت ببرێت بە لای پزیشکی ڤێتەنەری و ئەو ڕێنمایانەی کە هەیە پێویستە پێیان بدرێت و هەروەها پێویستە کۆمەڵێک ئێمە چارەسەری مشەخۆرمان هەیە وەکو کرمی ناوەکی و کرمی دەرەکی، نەخۆشیەکانی پێست و هەروەها پێکوتەکان کە ئەبێ ئاژەڵەکانمان وەریگرن بۆ ئەوەی ئاژەڵەکانمان خۆیان بەرگریی باشی جەستەییان هەبێت و تووشی نەخۆشی نەبن و ئەم ئاژەڵانەش نەخۆشی بۆ مرۆڤەکان کە پێتێ مرۆ ئاژەڵەکان zoonotic disease ەکان بۆ مرۆڤەکان ئەگوازنەوە لەبەرئەوەی ئەم ئاژەڵانە ڕۆژانە لەگەڵ ئێمەیان مامەڵە ئەکەن بۆ ئەوەی خۆشمان پارێزراو بین لەو نەخۆشانەی کە لە ئاژەڵەوە ئەگوێزێتەوە بۆ مرۆڤەکان و خۆشیان پارێزراو بن. خاڵێکی کەی گرنگ هەیە کە لە زستانا لەبەرئەوەی ئێمە وەرزی سەرماوسۆڵەیە و زۆپا و ئەو کەرەستە و ئامێرە پێداویستانەی بۆ خۆگەرمکردنەوە بەکاریان ئەیەنین ئەبێ زیاتر ئێمە ئاگادار بین بۆ ئەوەی ئاژەڵەکانمان نەچن بەلایانا چونکە ئەوان ئاژەڵن لەوانەیە درکی پێ نەبەن نەتوانن خۆیانی لێ بپارێزن لەبەرئەوەی ئێمە وەکو خاوەن ئاژەڵەکان ئەبێ گرنگیەکی زیاتریان پێ بەین لە ڕووی ئەوانی کە ئەگەر زۆپایەک یاخود گەرمکەرەوەیەک یا غازێک، غازی ئەگەر چێشتلێنان بێت لە چێشتخانەکانمانا بەکاری بێنین ئەبێ گرنگیەکی زۆریان پێ بەین. جا ئەم ئاژەڵە ماڵیانە پێویستە بێجگە لە خواردنەکانی خۆیان کۆمەڵێک خواردنمان هەیە وەکو هەدیەی پێ ئەوترێ یا snack ی پێ ئەوترێ ڕۆژانە ئەگەر جارێکیش بێ بدرێتێ بۆ ئەوەی ئەو ئاژەڵە ماڵیە زیاتر لەگەڵ تۆیا مامەڵەیەکی تەندروستە لەگەڵا بکات و زیاتر هۆگری خاوەنەکەی بێت، یاری لەگەڵا بکات و خۆشەویستییەک دروست هەبێت لە بەینی ئاژەڵە ماڵیەکە و خاوەنەکەیا کە ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی زیاتر هۆگری خاوەنەکەی بێت و ئەگەر شتێکی بوێ خاوەنەکەی بۆ بوێ بیکات بۆ ئەوەی بە قسەی بکات. لەبەرئەوە گرنگن ئەمانە کۆمەڵێک ڤیتامینات و شتی تیایە ئەمانە پێتێ snack کرێمی snack مان هەیە treat مان هەیە با بڵێن بە شێوەیەکی گشتی ئەمانە هەدیەن موکافەئەن ئەتوانرێت بیاندرێتە ڕۆژانە جارێک تا دوو جار و هۆگری ئەم خواردنانە بن کە خواردنێکی باش و تەندروستن بۆیان. بۆ ئەم ئاژەڵە ماڵیانە کاتێک کە تووشی ڕووداوێکی نەخوازراوە بن وەکو سووتاوی پێویستە یەکەم، ڕاوێژ بە پزیشکی ڤێتەنەری بکرێ و کۆمەڵێ چارەسەری پێویست هەیە، کۆمەڵێ ئەو چارەسەرە پێویستانە لەلایەن پزیشکانی ڤێتەنەریەوە بەکارێنرێ، ناکرێ هەر کەسێک لە شوێنی خۆیەوە چارەسەرێک بەکار بێنرێ، ڕاستەوخۆ ئەبێ ببرێ بۆ کلینیکێکی ڤێتەنەری و پزیشکی ڤێتەنەری چارەسەری بۆ بکات، لەبەرئەوەی ئەم ئاژەڵانە زۆر زۆر ناسکن و هەستیاریی زۆریان هەیە بۆ چارەسەرەکان، نابێ چارەسەری. مرۆڤیان بۆ بەکار بهێنرێ تەنها لە ژێر چاودێری پزیشکی ڤێتەنەریە ئەگەر چارەسەرێکی مرۆڤیش هەبێ و بۆ ئەمان بگونجێ ئەبێ پزیشکانی ڤێتەنەری بەکاری بێنن چونکە ئەوان شارەزان لەو بوارەیە و ئەزانن کە ئەم چارەسەرە گونجاوە یا نەگونجاوە بۆیە لە کاتی سووتاوی یا هەر حاڵەتێکی خوانەخواستە نەخوازراودا ئەبێ ڕاستەوخۆ پەیوەندی بە پزیشکی ڤێتەنەر بکرێت و ئەم چارەسەرانەی کە ئەبینن لە پێش چاوتان ئەبێ بۆیە بەپێی پێویست بۆیان بەکار بێنن.